بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین هەڵمەتێکی 15 ڕۆژەی بۆ پاراستنی هاوڵاتیان لە خواردن و خواردنەوەی ناتەندروست ڕاگەیاندووە. ڕۆژانە لەلایەن چەند لیژنەیەکی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕینەوە چاودێری بازاڕ و شوێنە گشتیەکان دەکرێت بۆ ئەوەی کە هاوڵاتیان بپارێزن لە خواردن و خواردنەوەی ناتەندروست و بەگشتی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین چەند لیژنەیەکی هەیە هەم بۆ چاودێریکردنی بازاڕ هەم بۆ چاودێریکردنی نۆڕینگە تەندروستیەکان. لەسەر ئەم بابەتانە گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر دیار ئیبراهیم بەڕێوەبەری گشتی تەندروستی ڕاپەڕین دەکەم. دکتۆر سڵاوت لێبێ گەر پێم بڵێی ئەم هەڵمەتە چۆن بوو ئێوە ڕاتانگەیاند؟ سڵاو لە بەڕێزتان و سڵاو لە بینەرانی کەناڵی کورسات. بەڵێ ئێمە لە دوای ئەوەی کە شێوەی کارکردنی بەردەواممان لەسەر خزمەتگوزاری تەندروستەکان لە سنوورەکە، بەداخەوە ئەوەی کە ئێمە تێبینیمان کرد ڕێژەیەکی داواکاری زۆری هاوڵاتیان هەبوو لەسەر هەندێک شوێنی خواردن و شوێنی خواردنەوە وەکو ساردەمەنیەکانی سنوورەکە. ئەوە بوو کە ئێمە هەڵمەتێکمان ڕاگەیاند، هەڵمەتێکی دوو هەفتەیی کە 15 ڕۆژ ماوەی ماوەی 15 ڕۆژ دەخایەنێت. بەیانی دەتوانم بڵێم لە ماوەی ئەو هەڵمەتە بەیانی دەبێتە دواڕۆژ، بەڵام بەداخەوە ئێمە ناتوانین ئەو هەڵمەتە کۆتایی پێ بینین، بە مەجبوری و بە ئیجباری دەبێ بەردەوامی پێ بدەین و چاودێری زیاتری بازاڕ بکەین. بەداخەوە بۆ ئەو شوێنانەی ئێمە کە لە ڕێگەی دوو لیژنەی تایبەتمەندەوە لە ڕێگەی خۆپاراستنی تەندروستی ڕاپەڕینەوە هەم بەیانیان هەم دانی ئێواران لیژنەکانمان دەرچوونیان هەبووە، بەپێی ئەو شوێنانە لە شوێنە پیشەسازییەکان، لە خوێندنگە ئەهلییەکان، لە ناوبازاڕ، لە ڕێستورانتەکان، لە هەموو شوێنە جیاوازەکانی ئەم سنوورە، لەو شوێنانەی کە گۆشت تێدا دەفرۆشرێت، لەو شوێنانەی کە کە کەلوپەلی خواردنی تێدا دەفرۆشرێت، موتابەعەی هەر هەموومان کردووە. بۆیە ئەمەش هەموومان لە پێناوی سەلامەتی هاوڵاتیانی سنوورەکە بووە و بەڕاستیش ئەوەی جێی دڵخۆشییە بەشێکی زۆری ئەو نموونانەی کە لە دەتوانم بڵێم لە گۆشتی گەس یان لە خواردنەکان یان لە شلەکانی ناو ڕێستورانتەکان وەرگیراوە وەکو خواردن و پێکهاتەی خواردنەکە تاوەکو ئێستا زۆربەی زۆریان ڕێژەی سەلامەتی خۆراک تیاندا باش بووە، هەموویان شیاو بووینە بۆ خواردن، بەڵام بەداخەوە ئەوەی کە تا ئێستاش ئێمە گرفتمان هەیە بەشێکی زۆری لە پابەند نەبوونی کارمەندەکان بە پاک و خاوێنی یان نەبوونی پاک و خاوێنی لە کەلوپەلەکانیان و شوێنی کارکردنەکەیاندا هەبووە. بۆیە ئێمە بە شێوەی ئەو پلانە یەکەم شت ئەو حاڵەتانی کە ئەو مەترسیە تەندروستیە کە هەبووە بە شێوەیەک کە دوور بێت لە تەندروستی هاوڵاتی ئێمە وەکو ڕێنمایی ڕێنماییمان پێداون بۆی چاکی بکەن کە بە شێوەیەک بووە لە دوای ڕێنمایەکان ئاگدارکردنەوەمان بۆ کردن لە دوای ئاگدارکردنەوە ئێمە غرامەمان کردوون لە دوای غرامەکردن اینجا گەیشتە حاڵەتی ئەوەی کە دابخرێن. بەداخەوە بۆ ئێمە داوا لەو هاوپیشانە دەکەین لە سنوورەکەمان گرنگی تەواو بە سەلامەتی خۆراک و بە چاودێری خۆراکەیان بدەین لە پێناوی هەم سەلامەتی هاوڵاتیان و لە پێناوی مەسڵەحەتی شوێنی کارەکەی خۆشیان. دکتۆر ئێوە بۆچی ئەو هەڵمەتتان ڕاگەیاند؟ یەعنی پێشتر ئێوە هەستان بە هیچ مەترسیەک کرد بوو لە خواردن و خواردنەوە لە شوێنە گشتیەکاندا؟ ئێمە لیژنەی بەردەوامی تەندروستی چاودێری تەندروستیمان هەیە، بەڵێ بە تەئکید ئێمە لە نەتیجەی کۆمەڵێک داواکاری وەکو باسم کرد کۆمەڵێک سەرنجی هاوڵاتیان لەسەر شوێنەکان و لەسەر خواردنەکان و هێنانی کۆمەڵێک وێنە و نمونەی زیندووی کە ئەو شوێنانە هەبوو شوێنی پیس بوون کە شیاو نەبوون بۆ خواردن لە نەتیجەی ئەوە و من لێرەوە دەمەوێت سوپاسی لیژنەی هەردوو قایمەقامیەتی قەزای ڕانیە و قەزای پشدەر بکەم کە پێشتریش ئێمە لە نوێنەرەکانمانەوە و لە ڕێگەی لیژنەکانیشمان لە خۆپاراستنەوە بەردەوام هەواڵمان هەبووە، بەڵام ئەم 15 ڕۆژەیە بە مەبەستی ئەوەمان بوو کە بۆ هاوڵاتیان ڕوون بکەینەوە بیکەینە هەڵمەتێک، لەم هەڵمەتەی ئێمە بەشی سەرەکی بیرۆکەکەمان لەسەر ئەوە بوو کە هۆشیاری بدەینە خاوەنکارەکان و لەسەر لەگەڵ کارمەندەکانیان چۆن کار دەکەی، چۆن تەعامول لەگەڵ ئەو گۆشتە دەکەی، چۆن تەعامول لەگەڵ ئەو خواردنە دەکەی، چۆن دەتوانی هەڵیبگری و لە دوای ئەوەشەوە ئێمە لە ڕۆژی لە هەفتەی داهاتووەوە بەرنامەیەک دادەنێین بۆ تەواوی خاوەنکارەکان بەپێی پیشە جیاوازەکانیان خولیان بۆ دەکەینەوە. لە خولەکە مەبەستمانە کە چۆن کارمەندەکانیان پاک و خاوێنی لە دەستیانەوە، لە شێوازی بەکارهێنانیان، لەو قیمەیەی کە لەبەردەستیان دەبێت، لەو تەماتەی کە لەبەردەستیان دەبێت، بە شێوەیەکی تەندروست بگات دەستی هاوڵاتیان. هاوڵاتیان هاوکارن بۆ لیژنەکانی ئێوە و داواکاری ئێوە چیە لە هاوڵاتیان؟ من زۆر زۆر سوپاسی هاوڵاتیانی سنووری داری ڕاپەڕین دەکەم، سوپاسی خاوەن کارەکانیش دەکەم، بەڕاستی من شانازی دەکەم کە بە شێوەیەک لەوانە بێ زۆربەی خاوەن کار هەیە کە ئێستا بە ئێمەی گوتووە هیچ مانعێکم نییە لەسەر ئاگادارکردنەوەکە، لەسەر غەرامەکە، بەڵام ئێمە ئەو شتانەی کە ئێوە باس دەکەن پێشتر ئێمە نەمانزانیوە، بۆیە ئێمە بۆ داهاتوو بەڵێن دەدەین کە چاکی دەکەین و پاک و خاوێنیەکە وەکو ڕادەگرین، بەڵام ئەوەی کە وەکو لە سنووری ئێمە هەیە خواردن وەکو سەرچاوە خواردنەکە پاکە. هەموویان تا ئێستا ئەوی پشکنین بۆ کراوە، چونکە ئێمە ڕۆژانە پشکنین دەکەین، sample وەردەگرین، بەڵام بە تەئکید ئەو ئەو هاوڵاتیانەی کە لەو سنوورەن دەتوانم بڵێم لەو شوێنانەی کە خەڵکێکی زۆر ڕووی تێدەکا بە شانازییەوە ئێستا لەگەڵمانن بە مەبەستی ئەوەی کە ئیشەکان باشتر بکرێن، چونکە بەڕاستی هیچ هاوڵاتییەک پشتگیری لەوە ناکات کە خواردنی پیسی پێ بفرۆشێت. دکتۆر گەر بە کورتی وەڵامی ئەوەم بدەیتەوە، لیژنەکانی ئێوە لە ماوەی ئەم ماوەیەدا بە تایبەتی کۆمەڵێک نۆڕینگەی زۆرتان داخستن، ئەمە هۆکارەکەی چی و بۆچی داخران؟ بەڵێ ئێمە ئەو ئەم لیژنەیە ئەم لیژنەیە کە ڕاستەوخۆ بەشی پشکنین بۆ داچوونی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین سەرپەرشتیان دەکات پێکهاتووە لە نوێنەری کۆم تەواوی سەندیکا سەندیکا پەیوەندیدارەکان بە مەبەستی ئەوەی کە کەسێک کە تاقیگەیەکە پشکنینێک ئەنجام دەدات کە دەیداتەوە دەستی هاوڵاتیەکەی زۆربەی پشکنینمان بۆ هاتووەتەوە نەتائیجەکان مەزبوط نەبووە لەگەڵ نەتائیجی بۆ نموونە موختەبەری مەرکەزی حاڵەت هەبووە لە شوێنێک پشکنین بۆ کراوە negative بووە کە لە شوێن لە موختەبەری مەرکەزی خۆمان تەئکیدمان کردووەتەوە positive دەرچووە لەو ئەو هەڵمەتە دەرمان بە هەمان شێوە لە کۆمەڵێک شوێن دەرمان هەیە دەرمانی نەگونجاو و نەشیاو هەیە بۆ فرۆشتن چاودێریمان کردوون بەداخەوە بەشێکی زۆریشی ئەو شوێنانی کە ئێمە لێ لە ئێستاوە متابعەیان دەکەین بێ مۆڵەتن کارتی تەندروستیان نییە لە هەمان کاتیش هیچ مۆڵەتێکی دەرمانسازی و مۆڵەتی تاقیگەیی و پزیشکی دانیان نییە ئیشی ئەو ئیشە پسپۆڕیانەش دەکەن. بەڵێ بەڕێز دکتۆر دیاری بڕایم بەڕێوەبەری گشتی تەندروستی ڕاپەڕین سوپاس کە لەگەڵم بووی بەڵێ میرەبانەوە تەواو زانیاریانە بوو لەسەر ئەو هەڵمەتێک کە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین ماوەی دوو هەفتەیە ڕایگەیاندووە.